هذا وائل، هذا فادي، هذا نادر، پەنجە بۆ وێنەی یەکە بێکەی کوڕەکانی درێژ دەکات کە هەودە بەهۆی بردمانی سوپای سووریا و رووسیا کوژراون. لەبەر گریان ناوی هەموویانی بۆ تەواو ناکرێت. تاکی عەبدۆ بەهۆی لەدەستدانی شەش کوڕی لەو بردمانانە ئێستا سەرپەرشتی 16 منداڵی بێباوک دەکات. دوانیان لە شەڕی حرم، دوانیان لە شەڕی حەلەب، یەکێکیان لە شەڕی ئیدلب، یەکی کشیان لە شەڕی ڕزگارکردنی ئیدلب لەلایەن ئۆپۆزیسیۆنەوە گیانیان لەدەستدا. 19 ئەندامیان دوای خۆیان جێهێشت، سێیان لای دایکیانن. من سەرپەرشتی تەواوی ئەوانی دیکە دەکەم. کوڕی گەورەی ئەم خانەوادە قەرەباڵخا ئەرکی سەرچاوی پەیداکردنی ڕزق و ڕۆزی ماڵەکەی لە ئەستۆیە. ئەویش بەهۆی دۆخی خراپی ئیدلبەوە زۆر جار بێکار دەمێنێتەوە. ئەندامانی خانەوادەکەش ڕۆژانە بڕێکی کەم خواردن ئامادە دەکەن و پارە خەرج دەکەن تاوەکو ئەوەی لەلایەن ڕێکخراو مرۆیەکانەوە پێیان دەدرێت بەشیان بکات. هەندێک جار دراوسێکانشیان یارمەتیان دەدەن. من تەمەنم 10 ساڵ بوو کاتێک باوکم و مامەکانم کوژران. قوتابخانەم بەجێهێشت و بەدوای کار داگەڕام. لە چەند شوێنێک کارم کرد. پێم وابوو کە ئیدی ئەرکێک لەسەر شانمە دەبێت یارمەتی داپیرەم و خوشک و براکانم بدەم، چونکە هیچ پیاوێکمان لە ماڵ نییە ڕزقمان بۆ دابین بکات. بۆیە قوتابخانەم بەجێهێشت و بەدوای کار داگەڕام. ئێستا لەو کارەشم نەماوم. دایکی عەبدۆ شەش کوڕی لە ماوەی شەڕی ناوخۆی سووریا دەستداوە. چوار لەو کوڕانەی چەکداری ئۆپۆزیسیۆن بوون. بەڵام ئەم 16 منداڵە بەشێکی بچووکن لەو هەزاران منداڵانەی کە لە ئیدلب بەهۆی بردمانی هەرەمەکیەوە بێداک یاخود بێباوک ماونەتەوە. 3 ملیۆن کەس لە ماڵەکانی خۆیان لە ئیدلب دەربەدەر بوون و ڕوویان کردووەتە ئەو شوێنانەی دوورن لە گۆڕەپانی شەڕ. ڕێکار عەزیز ڕووداوە.